ئۆکەی خۆشەویستان بەخێر بێن هەموو لایەک زۆر سوپاستان ئەکەین جەماوەری خۆشەویست بەڕاستی ئێوە زۆر پشتگیری ئێمەکەن چەپڵەیەک بۆ خۆتان لێبەن هیوادارین ئێمە میوانێکی خۆشەویست بین لە ماڵەوە ئازیزان لەبەرەوەی کە ئێمە بەرنامەی کۆڕەک ستار لە خزمەتی هونەراین و ئەم بەرنامەیە زۆر سوپاسی سپۆنسەری سەرەکی مان دەکەین ئەویش کۆمپانیای ئارگە نەورۆزی مۆبیلیا چەپڵەیەکیان بۆ لێن. لە تەنیشتۆشەوە ئەمەوێت پێکەوە سوپاسێکی ئەو گروپە جوانە بکەین بە ناوی سینیۆ و با پێکەوە بەخێرهاتنی لێژنەی جوان بکەین مامۆستا هەڵکەوت زایر، دکتۆر محەمەد زازا، هونەرمەند خاتوو هانی و کاک کامیران ئیبراهیم ناوەکەیم باش وت باش بوو ئۆکەی خۆشەویستان ئێستەش دەمانەوێ بچین بۆ لای بەشداربووی یەک ئەویش بە ناوی کاک لازگین تاهیر لە کوێیت لە کوێی چەپلەی بۆ لێن. ئۆکەی خۆشەویستان با پێکەوە چەپڵەیەکی گەرم لێبەین بۆ یەکەم بەشداربوو بە ناوی کاک لازگین تاهیر. وووپا های بەخێر بێی چاو جوان چۆنیت واستم بۆ تۆ نەکردبوو واستم بۆ کردبووی فەرموو لە هانیە ترسی بۆچی لە هانیە ترسی فەرموو بڵێ وەڵا تۆزێک. بەس من واستەم بۆ کردی یانی ئێستەش هەر ئەبێ واستەو بۆ بکەمەوە مەمنون. یان ئەبێت پشتگیری یان ئەبێت بڕوامان بەو پڕۆڤەیەت هەبێ کە کردوتە زۆر باشە خۆشەویستان ئێمە و ئێوە و کاک لازگین فەرموون. لەزگین تاهر. فەرموو کاک لەزگین. دوور کەتمە سۆر گوڵام خەبەر ناوێن. نەسرین ئەمڕۆ بەهارە جان خۆشتر لە ساڵی پارە. سەر سەر سەرکەوت. سەرکەوتی. یەکترمان خۆش دەویست بە دڵنیایی بەڵێن وابوو بژین هەتا کۆتایی یەکترمان خۆش دەویست بە دڵنیایی بەڵێن وابوو بژین هەتا کۆتایی نەمزانی ئەوەشخە دەردی گرانە نەمزانی ئەوەشخە دەردی گرانە شەوی تاریک و فرمێسک و ژانە لێم گەڕێ دوور بم لە دوو چاوی لێم گەڕێ با بمرم لە پێناوی لێم گەڕێ دل سووتا لە پێناوی لێم گەڕێ ئاخ لێم گەڕێ لێم گەڕێ با لە بیر کەم ناوی لێم گەڕێ دل سووتا لە پێناوی لێم گەڕێ با دوور بم لە دوو چاوی لێم گەڕێ ئاخ لێم گەڕێ. عەشقت بووم زۆر بە شێتانە ئێستاش دڵم سووتا خۆی زێدە جوانە گیرۆدای عەشقت بووم زۆر بە شێتانە ئێستاش دڵ پیر بوو خۆی زێدە جوانە نەمزانی ڕێی عەشقت وازارە نەمزانی ڕێی عەشقت وا بازارە لا ڕێزانە دوور لە بەهار لێم گەڕێ با لە بیر کەم ناوی لێم گەڕێ با دوور بم لە دوو چاوی لێم گەڕێ دل سووتە لە پێناوی لێم گەڕێ ئاخ لێم گەڕێ لێم گەڕێ با لە بیر کەم ناوی لێم گەڕێ دل سووتە لە پێناوی لێم گەڕێ با دوور بم لە دوو چاوی لێم گەڕێ ئاخ لێم گەڕێ. چەپڵەیەک دووبارە بۆ کاک لەزگین دەستەکانت خۆش بێ فەرموو بۆ نوقتەی ئەستێرەکە. لیژنەی بەڕێز واستەم کرد بۆی. بەڵێ. سوودی هەبوو یان سوودی نەبوو؟ دەشتێن گیان سەرەتا ویستم ئەوە بڵێم ئەمڕۆ میوانێکمان هەیە هونەرمەند کاک حەسەن غەفور کە ئامادەیە داوای لێکەین کە ئەویش بێتە ئۆو موفاجئەیەکتان هەیە بۆ ئێمە. بەڵێ پێش ئەوەی کە ڕادێن پێمان خۆشە کاک حەسەن تەشریف بێنێ بێتە سەر شانۆ. حەزەکەن ئێوە حەسەن غەفور؟ گوێم لێتان نییە. چەپڵەیەکی گەرمی بۆ لێیەن. وو. مامۆستا هەڵکەوت زاهیر بەڕاستی زۆر مفاجە و شت هەیە بۆ ئێمە. زۆر سپاس. ئینجا وو. حەسەن غەفور خۆشەویستان. بەخێر بێی کاک حەسەن. سەر کاک حەسەن سەرچاو خێر بێ سەرچاو. فەرموو کاک حەسەن تەنیشە دانیشە. بەخێر بێی کاک حەسەن. خۆش بێ خۆش بێ سپاستان. ئۆکەی. بەڵێ مامۆستای بەڕێز فەرموون. دەشنێ گیان دووبارە بەخێرهاتنی هونەرمەند کاک حەسەن غەفور ئەکەین. جا با دەست کەین بەوەی قسە لەسەر کاک لەزگین بکەین. ئەگەر یارمەتیمان دەن ئارامی هۆڵەکە. ئارامی کاک لەزگین هەوڵی دابوو گۆرانیکی هەڵبژارد بوو مناسب بوو بۆ ئیمکانەتی دەنگی بەڵام بەڕای من ڕاهێنانی زیاتر تەوێ بتانی پەرە بە دەنگت بدەی مادەم حەزت لە هونەرە حەزت لە گۆرانیە ئەتوانیت هەوڵی خۆت بیت و دەستخۆشیت لەکەم و سەرکەوتوو بیت. زۆر سپاس. دکتۆر. بەێ سپاس کاک لەزگین ji aliyê eda زەعیفە نەختەکی ڕزم باش بوو ji aliyê مەقام و مێلۆدی زۆر جار ji خەتێ مێلۆدی دەردکەتی تەتخواست نەبەرات چێکی نەقش بکی تێدە بەس تێت باوەرکە موفق نەبووین دەربرینی وشە باشن ئەو لەفز وەکی دندەگێتە حەنونە و باشە لێ پێویستی ڕاهێنان زۆر زۆر بکی و جێ لە خۆ بدی وەختێ گۆرانی دەبێژی. سپاس. زۆر سپاس. هانی ترسای لە هانی وانە؟ ئەمەوێ بزانم بۆ ترسای لە من. بەر بووە گوتمان بامش لێرە بەر نەبووینە. ها؟ جارێک بەر بووە. ئەها دەی دەشنێت نەزەری تۆ چییە؟ ببورە؟ نەزەری تۆ چییە کە من ئەو کاتە تۆزێک ڕەق بووم لەگەڵ کاک لەزگینە؟ بە من چەندەها ساڵە لە مناڵیەوە سێری خۆی سوپرستار لە ئایدڵس دروست بوو پیاوێک لە بەریتانیا دروستی کرد کە دروست بوو ئایدڵس هەرکە یەکێکە هاتە ژوورۆ هەرکە حەزی لە شکڵەکە نەبوو کوڕی خۆی بڕە دەرەوە یەکسەر چەپڵەی بۆ لێنا پێی پێکەنی یانی نەک مەبەستم ئەوە ئەوان چەندە ڕەقن بەڵام لە ئەوروپا شتێک هەیە زۆر دیرەکتن لەگەڵ خەڵک ئەگەر بڵێن من ئەو شتەی تۆم بەدڵ نییە ئەیڵێن بۆی کە تۆ خۆت باش کەیتەوانێ و پێویستە لە کوردستانیش ئەو ڕاستگۆیە بێت نەوەک من لە پشت بێم باسی تۆ بکەم بەڕاستی زۆرش لە خۆم ڕوهاتوو کە یەکێک لە پشت بڵێ چۆنی بێ و چۆنی نەبێ و بۆیە ئەوە شۆڕشێکە کە جەنابت. ڕاستگۆیی دێنیتە ناو شاشەی کوردیەوە. سپاست دەکەم دەشنە گیان. چەپڵەیەکی بۆ لێن و بۆیە هیچ مەبەستێکی خراپی بۆ تۆ نەبوو. وایە یانێ من بەڕاستی زۆر ڕێز و ئیحترام هەیە هەرکە تۆ هاتی بەشداری ئەم بەرنامەتە کرد و ئێستا لە گرەیش بازم هەیت یانێ ئەوە زۆر زۆر باشە شتێکە لە تۆ هەست ئەو عشق و ئەو سۆز و هەستە بەڵام بەڕاستی دەنگی تۆ زۆر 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 ئەوەی ئەوەی کە خۆت ماندوو کەیت و زۆر ئەبێ پرۆبەکەیت و من ئەوەم لە جار یەکەم بینی کە تۆ ناتوانانی بۆ قۆناخی دوو سەر بکەوی و ئێستێش هەر بازم ئەوەیژم کە ڕاستم کرد جاری یەکەم و ئێستش سەرکەوتوو نەبی بەڵام هیوای خۆشی و ساغی و سەلامەتی بۆ خوازم زۆر سپاس. زۆر سپاس. بخێرهاتی برای لەزگین بڕاستی حازربووناتە لەسەر شانۆی جەرئەتێک تێ هەبوو تەبیعی بوو سپاسیاتە دکەم دەنگێتە خۆشببوونەک تێت هەبوو دەنگێتە بەس وەکو تەلەفز ئەدا ڕاستی باش نەبوو ئەس بهێویمە گۆت باشتر ببێ تەمرین زۆرتر بکەی سپاس. زۆر سپاس. کاک حەسەن بزانین لە یەکەم پەیڤ میکرۆفۆنەکەم ئیشەکە ئەم باشە کاتەت باش چۆنیت؟ چۆنی دەشنی باشی؟ باشە من تۆ ناسم. من تۆم بینیوە. منیشم بینیوە. چۆنی؟ ڕسمێکم لەگەڵ بگرە دە دۆلارم بەرە بەس. باشە okay کاکە لەزگین وەستان و قسەکردنت و ئەوەی کە شەرم ناکەی زۆر زۆر بە دڵمە کە وەستاوی لە بەرچاوی جەماوەر گۆرانی وتن و وەستان لەسەر شانۆ زۆر زۆر کارێکی ئاسان نییە ئەوەی کە کردوتە من دەستخۆشیت لێکەم گۆرانی وتنەکەشت من هەتا ڕادەیەک پێم باش بوو بەڵام ئەکرێ ئەزانم ئەتوانی باشتر بکەیت بۆیە هیوادارم بتبینم لە قۆناغی تر و هیوادارم سەرکەوتوو بیت. چەپڵەیەک بۆ هونەرمەند حەسەن غەفور. دەست خۆش ئەگەر من مامۆستا یارمەتیم با دوو قسەکەم پێش ئەوەی ڕێی خۆم بەم لەگەڵ بەڕێزان ئەندامانی منم لیژنە. یەکەم جار شتێک بڵێم لە بیرم چۆیەوە. قەیناکە وەڵا. گۆرانیەکم وت ماچ ئەزانن ئەو تێکستە کێ نووسیوێتی؟ کێ؟ مامۆستای بەڕێز کاک حەمە سەعید ئیبراهیم و ئەو گۆرانیە کە وتم پێشکەش بوو بێگومان بە ئێوە بەس زۆرتر پێشکەش بوو بە کاک حەمە سەعید ئیبراهیم کە ئاوهایی بە جوانی ئەو تێکستەی بۆ من نووسی بۆیە موا ئەوە بۆ جەنابت. سپاس بۆ تۆ منیش ویستم باسی باسی شتی چکەش بکەم ڕاستە تێکستەکە من نووسیمە لەگەڵ ستایلی تۆ ئەگونجێ ئاوازێکی جوانی بۆ دانرا میلۆدیکی جوانە دابەشێکی جوانە کە کاک هێمن حوسێن کردوێتی لە هەمووی گرنگتر ئەو سەما جوانەی دەشنێ کە جوانیەک بە هەرسێ بەشەکە بە دابەشیش و بە ئاوازیش و بە تێکستەکەشە بەڕاستی سەمایەکی لەگەڵەکە تەعبیر لە حاڵەتەکە کە گۆرانیەکەی زۆر زۆر جوان کرد و دەستخۆشی لێکەم و هەروا جوان بێت. خاڵێکی تر لە مێشکمایە بۆ ئەو گوردیاوان گەنجانەی کێن دەنگی خۆیان تاقیکەنەوە زەمینێکی جوان خۆش کراوە لە تەلەفزیۆنێکەوە بێن دەنگی خۆیان تاقیکەنەوە بەس سێ خاڵی گرنگی دائیمە ڕەچاوی بکەن کە یەت دەنگی تاقیکاتەوە دەرئەچێ بۆ قەناغی دووەم وا نەزانێت تەواوی ترەوە بێ سۆپرستار نا قۆناغ بە قۆناغ ئەرکی گرانترە سێ خاڵی گرنگی ئاگای لێ بێ یەک گوێگرتنی گۆرانی زۆر هەتکێتە قۆناغی چکەوە زۆر گۆرانی گوێ بگرێت هەتا ئەتوانێ هەتا ئەتوانێ خۆشی گۆرانی زۆر بڵێ تا ستایلی خۆی بدۆزێتەوە لە هەمووی گرنگتر یەک خاڵە ئاگاتان لەوە بێ ئەو گۆرانیەی کێن ئەیڵێن لەگەڵ خۆتانا بگونجێ زاڵ بن بەسەریا نەک گۆرانیەک بێ تۆ توانا نەبی بەسەریا و زاڵ نەبی بەسەریا و شکست بێنی و بێگومان. شکست بۆ خۆشت و بۆ لوجنەش و بۆ کۆمەڵگاکەشە کە ئاواتی جوانی تۆی لە دڵایە کە سۆپەرستارێکی باش دەرچی و سوپاس بۆ هەموو لایەک گۆرانەکە باش و تێکستێکی جوان بوو. بەڵام تێکستەکە چۆنیتی وتنی زۆر نەرمیی بەقەی نەرمی خۆی پێوە نەبوو تێکستەکە زۆر جوان بوو کەلیماتی زۆر زۆر جوان بوو بەس خۆزگە تەعبیرت لە وشەکان بە جوانی بکردایە بۆی بە جوانی گەشتایەت ناو خەڵکە و دەستت خۆش بێ کاکە گیان. دەست خۆش بێ سوپاس کاک لەزگین. سوپاس بۆ مامۆستا هەڵکەوت و لوجنە کە یارمەتیان نام. زۆر سوپاس. سوپاس. چەپڵەیەک بۆ لێژنە. چەپڵەیەک بۆ ئەم برا بەڕێزە کاک لەزگین. زۆر سوپاس. خۆشەویستان ئێمە بێگومان بەردەوامین دوای موفاجەئەیەکی تریشمان هەیە ئەویش گروپێکی ڕاپ لێرە گۆرانیەکی بچوکتان پێشکەش دەکەن حەزەکەن؟ yes حەزەکەن و حەز ناکەن حەزەکەن هەرچۆنێک بێت خۆشەویستان ئێمە بێگومان بەردەوامین لەگەڵ سپۆنسەری سەرەکیمان ئەویش کۆمپانیای ئارگە نەورۆزی مۆبیلیا کە ئەو لێژنە جوان لەسەر ئەو خەنەفە جوانە دانیشتوە زۆر سوپاسیان دەکەین چەپڵەیەکیان بۆ لێیەن. ئێستاش بەشداربووی دووەم بە ناوی کاک شاخەوان باقی ببورە چەپڵەیەکی بۆ لێن. ئۆکەی خۆشەویستان چەپڵەیەک بۆ کاک شاخەوان باقی. فەرموو. جمورت هەیە دیارە. چ گۆرانیەکە ئامادە کردووە؟ گۆرانی جابر سەعید هەستت. هەر بژی. فەرموو. شاخەوان باقی. شاخەوان باقی. شێروان دەڤەرا بارزان. Tu kî vebçî çend tu dirbî Di evînî careka dî Evîn barê li wan çava narînê Evîn barê li wan çava narînê Te çapelan dunya hejan şêrînê. پیرۆزە پیرۆزە خۆت ئامادە. بەڵێ خۆشەویستان ئێستاش دەچین بۆ بۆ لای لێژنە کاک حەسەن غەفور فەرموو. okay کاک شاخەوان ئەزانی چۆنە هاتنە سەر مەسرەحت باش بوو یعنی با بڵێن تەعامول کردنت لەگەڵ جمهورا زۆر باش بوو ئینسجامت کرد بوو لەگەڵ مۆسیقا بەڵام بۆ خۆشت و بۆ هاوڕێکانیشت ئەڵێم گۆرانی وتن ئەوە نییە تۆ هەرچیەک لە ناوت هەیە بەیەک گۆرانی هەمووی پیشان دەی پێویست ناکات گۆرانی ئەوەیە زۆر بە ئارامی زۆر relax زۆر ئارام بیت بتانی گۆرانی بە جوانی بڵیت بتانی ئەداکانت لە ئیحساستەوە بێ نەوەک بتەوێت دروستی کەی وەکو مەکینە با بڵێین دروستی کەی ئەداکان بۆیە کە هەوڵتەدا ئەدا ئەوانە بکەیت تۆزە نەشاز دەکرد و ئاوت دەکرد لە ڕیتمەکانە بۆیە من پێم باش نەبوو و هیوادارم بیر لەو خاڵانە بکەیتەوە بە جدی کە من بۆتم باس کرد ئەگینا هاتنە سەر مەسرەحت و ئەتوانی ببی بە هونەرمەندێک بەڵام لێوەی فێر بێ. بەڵام ئەو هەڵانە ڕەچاو بگرە زۆر زۆر باشە بیت و هیوادارم باشتر بیت. سپاس. زۆر سپاس. کاک حەمە سەرگیان جەنابیشت. دەست خۆش کاکە برا. من هەستم ئەکرد دەنگی خۆشت هەیە بەس زۆر بە پەلە گۆرانی دەوت بە شێوەیەک بە پەلە گۆرانی دەگوت تێکەڵ و پێکەڵی زۆر پێوە دیار بووم گوێم لە تێکستەکە نەبوو نەمەزانی ئەوە ڕاو دەنێن دەردی کاک حەسەن وتی گۆرانی ئارامیە لەسەر خۆیە بە هێمنی ئەیڵێ بۆی بتوانی ئەو وشانەی کە هەیە لەگە ئاوازەکەیا بە جوانی بگەینتە خەڵک خۆت گەنجی جوانی ڕێک و پێکی هاتنە جوان بوو هیوادارم جارێکیکە ڕەچاوی چۆنیتی گۆرانی خۆت بکەی و دەستت خۆش بێت. زۆر سپاس. سپاس کاک شاخەوان بڕاستی کۆپلا یەکەم دەمات لە ڕتم دەرچوو تەسیر تەکرد کۆبلا دووەم دە زۆرتر لە ئیقاع دەرچوو تبخوا پێ حسیە انه غلطیتە هەبوون لە ئیقاع دەرچوو ئەو تاسیر نفسیاتە کرد بێتر تێک چوو ئەز هێڤی مەگوت باشتر خۆ ئامادەکەی تەمرین بکەی بێتر سەر دەنگی خۆ سپاس. زۆر سپاس. کاک شاخەوان دیارە هاتنە سەر شانۆت و ئیختیاری گۆرانیەکەت زۆر مناسب بوو ڕتمێکی گەنجانە بوو سەریع بوو بەس خۆزگە لە ڕیتم ئاوتت نەکردایە دیارە هەرێکی بە شێوازێک هەڵەیەکە هەڵەی جەنابیشت لەوە بوو کە ئاوتە کرد بتوانە ڕاهێنان بکەیت و سەرکەوتووە بی ئیشاڵڵا. زۆر سپاس. زۆر سپاس. کاک شاخەوان بەخێر بیت. زۆر سپاس. دیارە ئەو شتانە کە وتیان من هەر لەوە بینم کە تۆ زۆر زۆر گەنجی و کاتت هەیە کە بەڕاستی خۆت دروست کەی. شانزە ساڵم. یانێ زۆر زۆر کاتت هەیە من ئەزانم کە ئەگەر ساڵێکی تر دوو ساڵ تر خۆت ماندوو کەی تۆ زۆر زۆر بە جوانی لێنە ئەوێسی وە خۆت پێمان نیشانای بەهەرحاڵ زۆر سپاس بۆ هاتنت و زۆر سپاس. سپاس کاک شاخەوان بڕاستی پێویست بێ و ئەدا باشتر بایە ئەو گۆرانی وەک مامۆستا کەوت گۆت بۆ مونافەسە زۆر باشە لێ باقلێمە ئەو بۆ دەنگێ تە موناسب نییە تە گۆرانێکی باش هەلبژارد لێ تە باش نەگۆت نەخوند ژ مەقام ژی تە دەرچووی تەلەفوز ژی زۆر باش نەبوو وەکی دن پێویستە دەنگێ خۆ نەختەکی نەرمتر بکی و ئەو دەنگش ڤێ دەرێ تە ئانیە تا ڤر نە نەختەکی بەڕە دەنگێکی کورت کورتتر بکە نەکو تیژ بە سپاس. زۆر سپاس خۆشەویستان چەپڵەیەکی بۆ لێیەن یەک لەبەرئەوەی کە گەنجە و بە جوانی و بە ستایلێکی خۆش هاتووە دوو لەبەرئەوەی کە هەر حەزەکا خزمەتی ئێوە بکا و سێ شانازی پێوەکەین لەبەرئەوەی کە ناترسێت و هەوڵی دا چەپڵەیەکی گەرمی بۆ لێیەن بۆ کاک شاخەوان. زۆر سپاس بۆ هەمی بخێراتن سەرچاوە سپاس بۆ گروپە سینیۆ سپاس بۆ تە. زۆر سپاس زۆر سپاس چەپڵەیەک دووبارە. خۆشەویستان ئێمە بێگومان بەردەوامین لەگەڵ کۆڕێک ستار ئێستاش دەچین بۆ لای بەشداربووی سێم ئەویش بە ناوی عەبدوڵا عەلی. چەپڵەیەکی بۆ لێدا. okay خۆشەویستان هەمووان با پێکەوە چەپڵەیەکی گەرم لێین بۆ کاک عەبدوڵا عەلی. هەی فەرموو بۆ سەر شانۆ بزانین چی بۆ ئێمە ئامادە کردووە. فەرموو چ گۆرانیەکە ئامادە کردووە. ئەیوب عەلی چەپڵەیەکی بۆ لێبەن. عەبدوڵا عەلی لە هەولێر. شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یەکرەنگی ئەگەر بمرم دیسان ڕابم. ئەگەر بمرم دیسان ڕابم ژ دیدارات تە تێر نابم. تۆ دەرچووی بۆ قۆناغی دووەم سەرکەوتوو بی. بڕوام نەبوو وا زوو بڕۆی وا زوو بەجێم بهێڵی ئەم ڕۆژگارم بەسار بێ هیوا و خەندەم نەهێڵی ئەم سەفەرە شێتمەکە ئەم سەفەرە شێتمەکە یاری بە ڕۆحم مەکە مەمخەرە نێو تاریکی تاریکی ئەخ تاریکی. دڵم وەکو پەڕەی گوڵێ وا ئەمڕۆ هەڵدەوارێ کۆتری خۆت هەڵدەگری لێم تاڵ دەکەی ڕۆژگارێ ئەم سەفەرە شێتمەکە ئەم سەفەرە شێتمەکە یاری بە ڕۆحم مەکە مەمخەرە نێو تاریکی تاریکی ئەخ تاریکی. چەپڵەیەک دووبارە بۆ کاک عەبدوڵا دەستەکانت خۆش بێت لێژنەی بەڕێز چی کرد بە ئێوە چ هەستێک چۆنی بوو؟ دکتۆر با بچینە لای دکتۆر. سپاس کاک عەبدوڵا. ئەدایێ تە براستی تە توانی بوو باشتر بکرایە تە زێدە نەرم گۆت وەلەو گۆرانی بخۆ نەرمە لێ پێویست بوو باشتر بایە رەزم باش بوو نە خەراب بوو مەقام باش دروست نەبوو جار جارش خەتێ مێلۆدی دەردکەتی لەفز پێویستە ت گوه بدی لەفز ئەو حەرفێ سەوتیانە پیتی سەوتی دەنگ دەڤێ خو پێرە ڤەکە نەکو ئەوە بدەڤەکی قەپات گۆرانی بێژی دەڤێ خۆ باش بکە وەکی دن دەنگێتە وەک خامەک باشە بەس پێویستە ڕاهێنان بکی بەڕاستی سپاس. زۆر سپاس. کاک عەبدوڵا دەنگ تۆ وەکو تۆن خراپ نییە تۆنێکی خۆش هەیە نەرمە بەڵام زۆر زۆر نەشازت کرد نازانم چی بوو بارحاڵ بەعام زۆر زۆر باش نەبوو زۆر سپاس. زۆر سپاس. کاک عەبدوڵڵا دەنگت خۆش بێت گۆرانیەکیت ئامادە کرد بوو بۆ دەنگت ئەگونجا بەڵام دەنگت ئیحساسی ناو میلۆدەکەی پڕ ناکردەوانێ بەس لە ڕتم ئاوتت نەکرد بە ئارامی گۆرانیەکەت وت سەرکەوتوو بی کاک کامەران. سپاس کاک عەبدەڵا براستی تە محاولە کرد گۆ تەقلیدا هونەرمەند ئەیوب عەلی بکەی بس ئەدا ئەداتە ڕاستی زەعیف بوو ئیقاع ماشی حال بە ئیقاع مەقام هەنەکی دەرچوو ڕاستی تەلەفزی پێویستە باشتر نەتەق بکاربینێ دیارتر دیارتر بکە یعنی ڕاستی بهێویمە باشتر بێ سپاس زۆر سپاس کاک حەسەن. کاک عەبدوڵا ئەتوانم بڵێم هاتنە سەر شانۆت و ئەوانە تۆزێ نەرڤۆزی پێوە دیار بوو یانی دیار بوو تۆزێک ترسێکی تیا بوو بەڵام لە یەک دوو شوێنیشە تۆنەکانت باش نەهێنا بەڵام گۆرانیەکیشت هەڵبژارد بوو کە گۆرانێکی ئاسان نییە گۆرانەکە تۆزێک تەکنیکی ئەوێت و ئەدایەکی باشی ئەوێت و ئیسترخایەکی چاکی ئەوێت بۆ وتنی ئەم گۆرانیە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەتوانم بڵێم هەتا ڕادەیەک باش بوو. زۆر سپاس. دەست خۆش کاک عەبدوڵا گیان بەڕاستی من نەرمی و شیرینیەکم لە دەنگتا دی تێکستەکەش هەتا حەدێکی باش بە جوانی ئەدا کرد ئەمێنتەوە سەر یەک خاڵی گرنگ وتومە ئەگەر تەمرینی باش بکردایە لەو بڕوایم گۆرانیەکە زۆر زۆر جوان داکرد بەس بێ تەمرینی وای لێکردی کەوا زۆر لە لایەنەوە شکست بێنی ئەگینا دەنگە شیرین و خۆش بوو دەستت خۆش بێ. زۆر سپاس زۆر سپاس خۆشەویستان چەپڵەیەکی گەرم بۆ کاک عەبدوڵا دەستەکانت خۆش بێت خۆشەویستان ئێمە بێگومان بەردەوامین لەگەڵ سپۆنسەری سەرەکیمان بە ناوی ئارگە مۆبی نەورۆزی مۆبیلیا چەپڵەیەکیان بۆ لێن خۆشەویستان و ئێستەش ئاخیر بەشدار بوو و دوای ئەوە پێش وەی کە point ەکان بدەین کاک حەسەن غەفور دێت ئێرە گۆرانیەک هەڵێ لاتان چۆنەوە بیەوێت و نەیەوێت ببێتە ئێرە سەر شانۆ گۆرانیەکمان بۆ بڵێم okay کێ ئەزانێ ئاخیرم بەشدار بوو کێیە کێ سرود کێیە ئیبراهیم تاتڵس نەخێر سرود سەردار کوردێک وەرە ئێرە. okay خۆشەویستان پێکەوە چەپڵەیەکی گەرم لەبەرکە من خۆم زۆر ئاشقی دەنگیم پێکەوە چەپڵەیەکی گەرم بۆ کاک سرود سەردار هەی فەرموو ئەوەت بۆ چاک بکەین ئەمەت بۆ چاک بکەین ئە بە دەستیش دەتوانی بیگری چ گۆرانیەکە ئامادە کردووە؟ حەسرەتا دلێ من. okay چەپڵەیەکی بۆ لێن. سرود سەردار. من و یادی سەحەر یاران عەجایەب بێ قەرارێکیم ئەمشەو تەنیام ئەی کا خۆشە باڵ بگریت و بگەیتە لام. سەرکەوتی بۆ قەناس. ئەز دگەریم چەم و زەمان. شبان مشترە چی گوتی هەبەستانی متدوتی شبان خودی مشت حس کرد آی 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 متدین کرد آه متدین چەپڵەیەکی بۆ لێن دووبارە دەستەکانت خۆش بێ دەستەکانی ئێوەش خۆش بێ من نازانم بچیم بۆ لای لێژنە یان نا لەبەرکە ئەوانە خۆیان بڕیاریان دا لەسەر تۆ وانیە لێژنە گوێ لە جەماوەر بگرن. ئۆکەی دەست خۆش کاک سرود ئافەرم بەڕاستی 100% perfect بووی دەنگێکی خۆش بە ئارامی هەتا گرتنی مایکت زۆر professional بوو وەکو گۆرانیبێژێکی زۆر تەجروبەکراو چوبیتە سەر شانۆ لەگەڵ ڕۆحیەتی ناو گۆرانی و میلۆدیەکە تێکەڵ ببووی بە ئیحساسێکی جوانەوە گۆرانی دەوت خۆشت ماشەڵا دیکۆرێکی جوان لە هەموو شتێک perfect ئافەرم سەرکەوتوو بی زۆر باش زۆر سپاس. دکتۆر. براستی سپاس کاک سرود تە تشتەکی خوەشیش هەو گۆت دەنگێکی خوەش ئەدایەکی خوەش رێزمەکی مەزبوط مەقام هەنێکی پێویستە چاک بکی باتە وەخت هەیە و مشکلە نییە دەربرینی وشە و تەلەفوز گەلەکی باش بوو دەنگێ تەژی گەلەکی باشە سپاس. سپاس. کاک سرود زۆر سپاس بەڕاستی دەنگ تۆ زۆر خۆشە من خۆم زۆر حەزم لە دەنگ و ڕەنگ و هەموو شتی دەنگی تۆیە بەڕاستی پێ تۆ دیار بوو هەر بژی ئەبێ ئەو کەسانی ترش لە توش لە تۆ فێر بن دیار بوو چەنێ خۆتۆ ماندوو کردووە ئەم یەک دوو مانگە کە گەرەکتە ئەو ئێنرژیتە کە ئەمە بیبەمەوە یانێ هەر بژیت سەرکەوتوو بی بژیت ئافەرین. دەستخۆشیە دەتکەم کاک سرود بڕاستی ئەدا ئەتەب زۆر قەوەت بوو ئیقاع باش بوو مەقامش گەلەکی باش بوو تەلەفزاتە باش بوو ئەسکارم بێژم ئەف تشتێک گۆم حەموو گۆت یعنی بهترش دەنگێتە خۆشتر بوو قەوەت زۆرتر ئەدایێ دەبوو ڕەتم دەبوو مەقام دەبوو ئەسکارم دەرەجە زۆرتر بدم ئەف تشتێک گۆ ئانا من بەحس کرد لە دەنگ ئەحساسێتە باش بوو تە ئینسیجام خۆرە کرد ڕاستی گەلەکە دیار جمهوریەتەی زۆر بوو دیار بوو سەرکەفتن بۆ دەتخوازم. سپاس. yes کاک سرود هیوادارم هیوادارم لە final بتبینم حەزمە کرد مەقامەکە هێشتا درێژتریش بکەیتەوە یعنی ئەوەندە پێ جوان بوو هەستت بە کەلیماتەکانە کرد ئەڵێ خۆم کردم کورتم کردوێتەوە ئازانم ئەزانم بەس مەقسەدم چییە ینی ئەدائی زۆر جوان بوو لە مەقامەکە و گۆرانەکەی زۆر بە ئەحساس وت ینی تەسەنوعی هەتا ڕادەیەک یان حەزێ کرد تۆزێ ئەدا بکە بۆیە ئەدا تۆزێ هێشتا کەمتر بکەرەوە ینی پێویست ناکە لەسەر مەسرح زۆر ئەدا بکەی بەڵام جوان بوو ینی زۆر زۆر شتێکی باش بوو دەست خۆش ئافرین. دەست خۆشە سرود بەڕاستی بە ئیحساسێکی جوان گۆرانی دەوت یعنی بە شێوەیەک گۆرانی دەوت هەستمەکرد ئەتێ ئیزافەی جوانتر بێ بەو وشانەی کە لە تێکستەکەیا هەیە بە جوانی تەعبیری لێ کرد هەوڵ دەیا تەمسیل بکەی لەگەڵ وشەکانا ئەوەنە بە جوانی ئەدات دەکرد یاخوا دەستت خۆش بێ و هیوادارم پلەی باشتر ببڕی دایمە سوپاس بۆ تۆ. زۆر سوپاس چەپڵەیەک خۆشەویستم بۆ لێژنە و بۆ کاک سرود زۆر سوپاس. ئۆکەی خۆشەویستان ئێستا ئێمە وەکو وتمان پێشەوەی کە بچین بۆ لای point دەچین کە. کاک حەسەن دێنین بۆ سەر مەسرەح بەڵام وتیشمان گروپێکی ڕاپمان هەیە بۆیە حەز ئەکەم بانگی کوڕێک بکەم بە ناوی Lil Crazy یەعنی شێتە پچکۆلەکە و ئەوەی تریان King Black King Black یەعنی پاشای ڕەش و پێکەوە گروپەکە ناویان Black B Black B هەردوولا چەپڵەیەک بۆ Black B. یەکێک دەتوانێت ئەو مایکە بگرێت فەرموو. خۆشەویستان ئەمە شتێکی تازەیە لە ناو کورد و ئێمە پشتگیریان دەکەین و فەرموون. وەرن هەمووتان لەگەڵ من دەست بکەن بە ڕاپ قەت واز لە ڕاپ ناهێنم تا ئەمە بۆ ژێر خاک وەرن ئەم قاعەیەم بۆ پڕکەن لە کچ و کوڕ پێکەن گوڵ و زەرد و شین و سەوز سوور بیکەنە هەرا بە کەیفی خۆتان منیش دەسەکەم بە گۆرانی ڕاپ بۆتان ئەگەر جەماعەت لە دەرەوە بڵێ بێنەوە ئێستا من چی ئەڵێم ئێوە لەوان بڵێنەوە ئێمەی کچ و کوڕی ئاخیر زەمان ئێمەی کچ و کوڕی ئاخیر زەمان ئیش و کارمان نییە باس خواردن و نان ئیش و کارمان نییە باس خواردن و نان دڵمان خۆشە خزمەت دەکەین بۆ کوردستان دڵمان خۆشە خزمەت دەکەین بۆ کوردستان ئەمەوێ Black B بناسێنم بە هەمووتان ئەمەوێ Black B بناسێنم بە هەمووتان بەسە ئێوە لە دوام مەڵێنەوە ئەمەوێ هەندە شت بۆ ئێوە ڕوونکەمەوە شەو و ڕۆژم تەرخان کردووە بۆ ڕاپی کوردی ئەمەوێ خزمەت بکەم بۆ هونەری کوردی چونکە کوردیش هیچ فەرقی نییە وەک وڵاتان زۆر ڕاپیشم داناوە بۆ هەژاران لێرەوە سڵاو دەنێرم بۆ جەماوەرەکەم لە ئەمڕۆوە ڕاپی نوێتان پێشکەش دەکەم. This is the group Black B who wanna rap with me We leave the rapper King Black He song the best rap look like Tupac We love the rapper Sad boy He wanna play with the beauty toy Another member is calling Big boy He wanna act look like Soldier boy The crazy member in the group is Young boy He dream it to be Tupac Eminem and Fat Joy And my name is Lil Crazy I wanna love you my lady I live in my town Cause my group is named Shawn You don't know what we do Cause I wanna hit you Yo man what's up You don't know what's the hip hop This is the group Black B Come on let's rap with me This is the group Black B Come on let's rap with me یۆ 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 زۆر ئەزیەتم خواردووە تا ئەم ڕاپەم نووسی چونکە گروپی Black B بە کەس نابەزی هەندە کەس پێم ئەڵێن تۆ دکتۆر درەی کوردی هەندەش پێم ئەڵێن توپاک یەگەر مردی Black B یەکەم گروپی ڕاپە لە کوردستان ئەوەی ئەم قسەی پێ ناخۆشە ئەیدەمە بەر بۆکسە بزانم من دوژمنی هیچ کەسێک نیم بەڵام وەکو خەڵکی خزمەتکاری دوژمنم نیم بزانن من ناوی خۆم King Black ە زۆر کەس پێم ئەڵێن ڕاپەکانت تاکە بزانن ئەلبومێکی تازەم داناوە تێکستەکانی هەمووی خۆم دامناوە زۆر جار لەگەڵ Sad Boy پیاسە ئەکەین جاروبار لەگەڵ Young Boy سەفەر ئەکەین منیش وەکو ئەوان گەنجێکم لە کوردستان ڕاپ دەبێژم ناترسم لە هەمووتان ڕاپ ئەڵێم بۆ خەڵکی فەقیر و هەژاران قەت واز لە ڕاپ ناهێنم تا ماوم لە ژیان. دەستەکانتان خۆش بێت ناوی تۆ چی بوو؟ King Black. Lil Crazy. دەستەکانتان خۆش بێت چەپڵەیەکی گەرمیان بۆ لێن. سپاس. چەندێکە ئەو گروپەتان دروست کردووە؟ ساڵی 2006 بەڵام ئەو ساڵ دەستمان کرد بە نووس معنای ئەو ساڵ دەستمان کرد بە ئەلبوم ئەلبومەکەشمان تەواو دەبی لەو ڕۆژانە. ئینشەڵا چەپڵەیەکیان بۆ لێیەن. زۆر سوپاستان دەکەین زۆر سوپا توانی لێداینێ. خۆشەویستان وەکو دەزانن ڕەپ شتێکی تازەیە لە ناو کورد بەڵام کە چەنێکە لە جادە بچکۆلەکانی ئەمریکا پەیا بووە ئەویش لە خەفەت و هەژاری و ئەو شتانە دروست بووە یەکێک لە گەورەکان کە پێی ئەڵێن توپاک توپاکی نەمر ئەشتوانین بڵێین ڕەپ هەر ئەوە نییە بە پەلە قسە بکەی بەڵام پەیامێکت پێیە ناخۆشیەک کە تۆ دەریکەیت و خەڵکەکە لێت تێبگات و باشتر بێت و ئێمە بەرنامەی کۆرەک ستار ئازادی دەدەین بە هەموو ستایلێک بۆیە چەپڵەیەکیان بۆ لێن دووبارە لەبەرکە ئێمەی کوردیش توانامان هەیە لە هەموو بوارێک بەس پێویستیمان بە پشتگیری هەیە ئێستەش یەکێکی تر یەت بۆ سەر مەسرەح کێ زانێ حەسەن کێیە؟ حەسەن کێیە؟ بەڵێ خۆشەویستان ئێستاش حەسەن غەفور یەتە سەر ئەم شانۆیە بۆ نوقتەی ئەستێرەکان و گۆرانیەکی زۆر خۆشمان پێشکەش ئەکا چەپڵەیەکی بۆ لێیە. ئێوارەی. ساتی ماچی شیرینە لەو لێوانە دەسم بگرە و باسەماکەین.